گومانی تێدا نییە لە ئێستایا ئۆتۆمۆبێل بۆتە پێویستیەکی ڕۆژانەی خەڵک و بە شێوەیەکی بەرچاو ئۆتۆمۆبێل زیادی کردووە و ئەگەر سەرنج بدەین شەقامەکانی کوردستان قەرەباڵخێکی زۆری پێوە دیارە، ڕەنگە قەرەباڵخی لە زۆربەی وڵاتانی دنیاشدا هەبێت و ئەو ڕێژە زۆرە ئۆتۆمۆبێلەی لە هەرێمی کوردستاندا هەیە لە زۆربەی وڵاتانی دنیاشدا هەیە و بگرە بە ڕێژەیەکی زیاتریش. بەڵام هەر وڵاتە و پلانی خۆی هەیە و وە هەر وڵاتە و لە هەوڵی چارەسەرکردندایە بە شێوازێک کە گونجاو بێ لەگەڵ بارودۆخی وڵاتەکەدا و هیچ وڵاتێکیش نییە بە چەند ڕۆژێک یاخود بە چەند مانگێک ڕەوشی هاتوچۆی پێ چارەسەر کرابێت. ئێستا ڕەوشی هاتوچۆ بە سێیەم کێشە دێت لە دوای خۆراک و نیشتەجێبوون و هەتا کۆمەڵگای مرۆڤایەتی بەرەو پێش بڕوات ئەم سێ کێشەیە هەرەبێت. چونکە ئەم سیانە پەیوەندی ڕاستەوخۆی بە ژیانی خەڵکەوە هەیە، بە واتایەکی تر هەتا ڕێژەی دانیشتوان زیاد بکات ئەوا خۆراک زیاتر بەکارئەهێنرێت و و شوێنی نیشتەجێبوونی زیاتری پێویست دەبێت و و مرۆڤیش زیاتر هۆکارەکانی گواستنەوە بەکارئەهێنێت. بۆیە بەردەوام پێویستە پلانی کورتخایەن و درێژخایەن هەبێت و بەردەوام توێژینەوەی لەبارەوە بکرێت. بۆ ئەوەی بگەینە ئەنجامێک کە بەشێکی زۆری کێشەکە چارەسەر بکات، من لێرەیا ئەمەوێت باس لەو هۆکارانە بکەم کە وایان کردووە قەرەباڵخی شەقامەکان زیاتر بن. لە سەرەتادا بە خاڵ کەم و کوڕیەکان ئەنووسم، دواتر بە هەمان شێوە ئەو چارەسەرانەی کە پێویستە بگیرێتە بەر دەخەمە ڕوو. هۆکاری قەرەباڵخی شەقامەکان ئەگەڕێتەوە بۆ، یەک، تەسکی شەقامەکان. دوو، زۆربوونی ڕێژەی ئۆتۆمۆبێل. سێ، نەبوونی پارکی گونجاو بۆ ڕاگرتنی ئۆتۆمۆبێل. چوار، نەبوونی هۆکاری گواستنەوەی گشتی. پێنج، نەبوونی نەفەق و پردی پەڕینەوەی ئۆتۆمۆبێل. ئەمانەی لای سەرەوە هۆکاری سەرەکین لە جەنجاڵی شەقامەکاندا، بەڵام بیرمان نەچێت هەموو کێشەیەک چارەسەری هەیە و پێویستی بە کاری جدییە بەتایبەتی لە ئێستای هەرێمی کوردستاندا، چونکە دەبینین کە هەرێمی کوردستان لە سەرەتای هەنگاونانیەتی بەرەو بوژانەوەی ژێرخانی ئابوری لە هەموو ڕووەکانەوە، بۆیە بە پێویستی ئەزانم حکومەت لە ئێستاوە کاری جدی بکات بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە، چونکە بە تێپەڕبوونی کات ئەرکی سەرشانی حکومەت قورستر ئەبێت، بۆیە پێویستە حکومەت پلانی هەبێت بۆ چارەسەرەکان. پلان و چارەسەرەکان. یەک، فراوانکردنی شەقامەکان. ئەگەر سەرنج بدەین شەقامەکانی هەرێمی کوردستان زوربەیان هەمان ئەو شەقامانەن کە لە ساڵانی پێشتردا هەبووە و بە تایبەتی سەنتەری هەرسێ پارێزگاکە لە ئێستادا بە تەواوەتی بووەتە شوێنی کار، بۆیە حکومەت پێویستە ئەو خانوانەی کە دەکەونە سەر شەقامی سەرەکی بکڕێتەوە یان قەرەبوویان بکاتەوە و بیانخاتە سەر شەقامەکە. دوو، کەمکردنەوەی ئۆتۆمۆبێل. پێویستە حکومەت پلانی هەبێ بۆ کەمکردنەوەی ئۆتۆمۆبێل بەتایبەتی ئۆتۆمۆبێلە مۆدێل کۆنەکان، بە جۆرێک کە حکومەت چەند کۆمپانیایەک ڕاسپێرێت کە ئەو ئۆتۆمۆبێلە کۆنانە وەربگرێتەوە و لە بەرامبەردا ئۆتۆمۆبێلی نوێ بداتە خاوەنەکانیان بە شێوەی قیست، بەڵام بە جۆرێک بێت کە لەگەڵ داهاتی کەسەکەدا بگونجێت. واتە سیستمی مراندنی ئۆتۆمۆبێل کاری پێ بکرێتەوە، بەڵام خاڵەکانی تر فەرامۆش نەکرێت. سێ. پارکی ڕاگرتنی ئۆتۆمۆبێل. پێویستە لەسەر حکومەت و بە شێوەیەکی ڕاستەوخۆ شارەوانی کە لە دروستکردنی هەر باڵەخانەیەکدا دوو نهۆمی یان لایەنیکەم نهۆمێکی بگرێت بە پارکی ڕاگرتنی ئۆتۆمۆبێل، چونکە گومانی تیا نییە کە هەر باڵەخانەیەک دروست دەکرێت ئەگەر شوێنی نیشتەجێبوون بێت یان شوێنی کار کۆمەڵێک کەس لە ناویدا ئەژین. ئەمە بێجگە لەو کەسانەی کە سەردانی ئەم باڵەخانەیە ئەکەن. و پارکی تایبەت لە شوێنە گەشتیاریەکاندا کە بە شێوەی نهۆم بێت، واتە لە جیاتی ئەوەی کە چەند پارچە زەویەک دابین بکرێت، یەک پارچە زەوی چەند نهۆمێک دروست بکرێت. وە لێرەوە داواکارم هەندێک شوێن هێشتا تەواو نەبوون وەک فامیلی مۆڵ و ماجیدی مۆڵ، گرنگی تەواو بدەن بە پارک بۆ ئەوەی چیتر ڕاگرتنی ئۆتۆمۆبێل گرفت بۆ هاوڵاتیان دروست نەکات، بۆیە دەبینین کە نەبوونی پارک بە تایبەتی لە سەنتەری شاردا یان لە پارکەکاندا هۆکارێکی زۆر بەهێزە بۆ جەنجاڵی شەقامەکان، چونکە هاوڵاتی ناچارە ئۆتۆمۆبێلەکەی ڕابگرێت، بۆیە ئەگەر پارکێک نەبێت ئەوا بە دڵنیایەوە لەسەر شەقامەکە بەجێیهێڵێت و گرفتی هاتوچۆ دروست دەبێت. چوار، گواستنەوە و گەیاندنی گشتی، خاڵی چوارەم کە زۆر گرنگە حکومەت و وەزارەتی گواستنەوە و گەیاندن کاری لەسەر بکات، ئەویش گرنگیدانە بە گواستنەوەی گشتی بە جۆرێک کە هاوڵاتی ناچار نەبێت بۆ سەنتەری شار ئۆتۆمۆبێلی خۆی بەکاربهێنێت. پێویستە ئەو ئۆتۆمۆبێلانەی کە گواستنەوەی گشتی ئەنجامەدەن مۆدێلی نوێ بێت و هاوڵاتی بە ئاسوودەیی لە ناویدا دابنیشێت تا ئەگاتە شوێنی خۆی. پێنج، دروستکردنی نەفەق و جسر، نەبوونی نەفەق و پردی پەڕینەوەی ئۆتۆمۆبێل یەکێکی ترە لە کێشەکانی جەنجاڵی شەقامەکان، بە جۆرێک ئەگەر سەرنج بدەین دەبینین لە ئێستایا لە زۆر لە شەقامەکاندا پێویستە بە سیستمی ترافیک تێپەڕن کە ئەکرێت ئەم شەقامانە. بە شێوەی underpass و overpass بەیەکەوە ببەسترێنەوە بەبێ ئەوەی شۆفێر ناچار بێت بوەستێت. جێبەجێکردنی ئەو خاڵانەی باسکرا ئەکرێت ببێتە بنەمایەک بۆ چارەسەرکردنی کێشەی هاتوچۆ و جەنجاڵی شەقامەکان، ئەگەر حکومەت ئەمانە جێبەجێ بکات ڕەنگە لە زۆر لایەنەوە قازانجی بۆ خۆی هەبێت وەک. دەرەنجامەکان. یەک، چارەسەرکردنی قەیرانێک ئەکات کە زوربەمان گلەییمان هەیە لەسەری. دوو، سیمایەکی جوان ئەیات بە وڵاتەکەمان، چونکە ڕەوشی هاتوچۆ بۆ هەر تاکێکی ئەم کۆمەڵگایە و هەر کەسێکی بیانی کە ڕوو لە شارەکەمان ئەکات جێگای بایەخە. سێ، جێبەجێکردنی ئەم خاڵانەی لای سەرەوە ئەبێتە هۆی کەمکردنەوەی خەرجی بەڕێوەبەرایەتی هاتوچۆ و ئەمەش ئەگەڕێتەوە بۆ حکومەت و کەمکردنەوەی پۆلیسی هاتوچۆ لە شەقامەکاندا و بێگومان هەموو ئەمانە ناڕاستەوخۆ ئەگەڕێتەوە خەزێنەی دەوڵەت. چوار، جێبەجێکردنی ئەو خاڵانە ئەبێتە هۆی کەمکردنەوەی سەرپێچی هاتوچۆ و دەورێکی گرنگی ئەبێت لە کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ. سەکنەکە بۆ قایش نەبەستووە بڕۆ بڕۆ باوکی من بڕۆ چاوەکەم بەڵام لەسەر خۆ بڕۆ چوارەکە بایشکە بڕۆ چوارەکە بایشکە فەرموو بەڕێز سەرچاو. باشی بەڕێز ئەحواڵێ ئارەک نەبێ جازۆ سەنەوێکەت سەنەوێکە ئاگای لەو دیوێ دەستی خۆش کاکە ئەو مناڵە بۆچی لەو باوشی ئەو کاکەیە بۆ نایخەنە دواوە ئێ ئاخر ئاوا بێ ئەو کاکەیە خۆی قایشەکەی بەستووە ئەوە ئیسۆ پێ بکە خوانەخواست تووشی ڕووداوی بەس فریای خۆیەکەوێ ئەیەوە چی بەسەرێ خە نابێ کوڕی باوکم چۆن شتی وابێ بۆ نایخەنە دواوە ئەخر ئا بچۆ بچۆ بۆ میوانی بچۆ بەڵام ئا بەو شێوە نا ئەو دادەیە لێە ئیساوە نەفەری زیایە وایە یان نابێ یەک کەس لە پێشۆ دانیشێ ئەو قایشی بەستوە بەڵام ئەو دادەیە ئەو خوانەخواست شتێ بێت لە جامەکەوە دەرەپەڕێ ئارێک نەبێ دابەزە وەرە کاشی من مۆڵەتی پێیە دەست و چاو خۆش بێ عەفوەن کاکە دەست و چاو خۆش بێ ئێمە کێشەمان جوازەکە نییە کێشەمانەوەیە سیارەکە ئەبێت تەنها خۆ شۆفێری پێوە بکەی یان خۆت یان خێزانەکە جگە لەوە ڕێپێدراو نییە ئەم سیارە بەدەست هیچ کەسێکەوە بێت باشە چاوەکەم سەر چاوم خوا لەگەڵ بێ. ئەو بلاستۆرانەی سەرەوە شەریکەیە؟ وەڵایی مەعلوم ناکەم شەریکە بێ نەوەڵا بەس هەر هێنامە وازە. ئیشەکات؟ نەوەڵا لێرە وتیان مەمنوعە ئیتر فیزەکەم دەرکردوە تا ئێستا فیزەکەشم پێ ئەمە وایەرەکەی ها؟ وای. دوو جار پێیان وتم وتیان مەمنوعە بەکاری نێنی ئیتر بەخوا فیزەکەم دەرکرد بەکارم نێنی. دەست و چاو خۆش بێ. باشی بەڕێزیان ئارەک نەبێ جازۆ سەنەوێکە. چاوە خۆش بێت. لە خزمەتە. دەست و چاوە خۆش بێت. دەی سێی 2005 دەست و چاوە خۆش بێت. هۆڕنی بوشی لەسەر نییە؟ بەڵێ. ئەوە چۆکەکەیەتی خۆمی بینم پێش تۆ. بەڵێ. یەک دەقە. وەرە من لە خزمەتم بەخوا چ ئەوەی ئەها سەیری کە ئەوەی لەسەرە بە ئەڵڵا ئەو ئێستا لێ لێکم بۆ بەخوا ئەوە هۆڕنی چییە؟ ئێ باشە ئەمە یەک ئەم پەردە چییە؟ ئەوە بەخوا ئەوە نامتە بە ئەڵڵا بە ئەڵم بە ئەڵڵا تازە کردوومە. سەر سەر و سەر چاوم ئەو شەمسەی دواوە چییە؟ بەسەر ئەو چاوی سا لێکم بەسەر ئەو چاوە. ئێ باشە کوڕی باوکم تۆ ئەم سەیارەی تۆ ئی کاسبیە هۆڕنی پا پەردە شەمسی. گوێ لە برای خۆ دەگری؟ فەحسەکەشی بەسەر چووە. تۆ گوێ لە برا بچی خۆ گرە. بەڵێ. با ئەولا بێ بە ئەڵا غەرامەش ئەڵێ لە خزمەتان بەس بە قورئان تازە کردومە سەیارەکە بە ئەڵا ناوی خوایە خەتی کارە زۆر شوشی. کاکی من سەر سەر و سەر چاوم سەیارە با پێ بێ بەڵام تو ئا بەو شێوە تخوا هۆڕنە دوەر ئا لەوێ خۆر ڕاگرم بزانم تۆ خۆ جۆ بەرگەی واگرێ یەک پرسیارێکم وەکو برایە هۆڕنەی کەلێ لێ گوێ لە برای خۆ گرە ئا لێ بچم لێکەم وەرە بدەمێ. نا لێ مەکە ئەم پەردەیە چییە ئەوەش دانەی کە دابەزە کاکی من. بابی من ئەوە ئەو هۆڕنە هەمومان ئافرەتی دووگیان هەیە لە ماڵە ئەو هۆڕنە لێ ئەمە یعنی چ؟ بەسەر چاو لە خزمەتام گەورە ئەوە مناڵێک لە گوێی مناڵێکتدا وەرە باوکە وەرە وەرە تۆ وەرە ئەی ئەم شەمسێ چییە؟ وەرە باوکیم وەرە. ئەو ڕەقەمانە کوا ئەسڵیەکەی؟ گیان کوا سەنەوی جاو سەنەوەکەی کوا؟ هۆڕنی پا پەردە. ئەمە سەنەوەکەیەتی ئەوە ئیجازەکەیەتی جامیشی ڕەشە. جامیشی ڕەشە جامەکانی هەڵبەرەوە جامەکانی هەڵبەنەوە. جامەکانی هەڵبەرەوە قەپاتی کە بۆی بکەرەوە باوکی من دەرگە ئەو جامانە قەپات کە وەرە باوکی من ئەم جامانە هەڵبەرەوە باشە دەست خۆش کوا ڕەقەم ئەسڵیەکانی وەرە ئەم لاوە. ئەمە ڕەقەمەکەی نایاساییە. ئەم ڕەقەمە ئەمە نایاساییە ئەمە بە لەزگە دروست کراوە سە من ئاوا هەر بەنینۆک ئەمووی بۆ شێوێنم ئەم بلازکتۆرە ئەمە هەر هیچ پشکنینێ کردووە فەحسی هەر نییە جامی ڕەشە بەڵێ سەر سەر و سەر چاوم کاکی من خۆم قسە لەگەڵ ئەو قسەیە خۆی ئیسە من نییە ئەو سیارە لە شەریکە دەرچوو بێ ئەمە پێشتر بە کەسی کە بووە ئەنی بەم مخالەفانەوە وەڵا ئیتر ئەوان ئیستا با بەو پیاوە لێ مۆرد بکەوە با تەلەفۆنێکی بکەم لە خزمەتە. کاک سەردار ئەم پیاوە وەسەی بۆ بکەن لەسەر ئەو ئیجازەیە جامی ڕەش تابلۆی نایاسایی جامی ڕەش تابلۆی نایاسایی بلازتۆرێکی ناکات. باشی بەڕێز ئیجازە سەنەویە. حزامەمان نعم حزامەمان مو موجود سكن سكن ئەمە بتاقەکەیەتی حزام ئەمان مو موجود سكن ليش بالشقة. بالسيارة يعني مالتي. بالسيارة هنا. هنا فيها احنا موجود. فەرموو بەڕێز. ئەوەی بەرەوە باب تەواو کاکی من ئەمە ئەم برادەرەیە وەستێکی بۆ بکە سەکنەکەی قایشی نەبەستووە قایشی سەکن کاک نەورۆز بەڕێزی بەزە مۆڵەتە لە بەڕێز ناچێت بۆ قایش بەکار نایانی عەزێت نەبێ بەس وەزانی کاک نەورۆز یەک مەتر بەبێ قایش نابێ ئوتومبێل لێخڕێ ینی ئێمە حەز ناگەین سوڵەت بۆ بکەین بەڵام حەزەکەین شتەکە بە تەوجیهات بە زیاتر بەڵام ڕازەکەی. کاک کرمانج بەڕێزی شۆفێری چۆن ئەبێ بەبێ قایش ئوتومبێل لێخڕی؟ ئەبێت بەبێ قایش تۆ ئوتومبێل لێخڕی؟ یاسای هاتوچۆ ڕێی بەوە نەیاوە بەڕێزتان بەبێ قایش ئوتومبێل لێخڕن لەبەرئەوە نابێت وایە قایش بۆ سەلامەتی بەڕێزتە خۆ سەلامەترە بێ گەر قایش بەسی باشە محاولەکە بەبێ قایش سارە لێ مەخڕە باشە بەڕێز فەرموو چۆنە بێ بەبێ مۆڵەتی شۆفێری تۆ ئوتومبێل لێخڕی ئێستا گەر تۆ لێیا تووشی ڕووداوێک بیت کەشفێتە سەری چۆن داوای یەکەم شت داوای مۆڵەتی شۆفێریت لێکا بەڕێز جا نابێتەوە یاسایی نی یاسا ڕێی نەیاوە بەوە بەڵام دووەم حاڵەتیشمانەوەیە بەڕێزە قایشە بەکار نێنابوو لیا قایشەکە دەستە چۆ قەراغی جادەکەەوە عەزێت نەبێت. کاکە ئەم کاتەو باش مۆڵەتی شۆفێرەکەو ئەزێت نەبێ کاک محەممەد بۆ قایش بەکار نایەنی نا دوژمنە بەس تۆ شۆفێری چۆنە بێ بەبێ قایش سارە لێ خوڕی باش ئەمە یەک جا کاک محەممەد ئەم مۆڵەتی تۆ مۆڵەتی تایبەتە بۆ ئوتومبێلی تەکسی نابێ تۆ ناتانی بەپێی ئەم مۆرە بێ کە بەڕێوەبەرایەتی هاتوچۆیەتی لە مۆڵەتی شۆفێرێک و تۆ بۆت نییە مۆڵەتی گشتی دەرکەی کە بۆت نییە مۆڵەتی گشتی دەرکی کەواتە بۆت نییە بەم مۆڵەتە ئوتومبێلی کرێ لێ بخوڕی وایە براکەم عەزێت نەبێ بچۆ قەراغی جادەکەوە. یەکەم کۆ عەینەکەکەو. بەس کاک ئامێز تۆ عەینەکە بۆ نووسراوە بۆچی بەبێ عەینەک ئوتومبێل لێ ئەخوڕی براکەم ئاخر نا ئێستا تۆ ئێمە ئیش لەسەر ئەم مۆراکەین بەڕێزە ئاماژەی پێکراوە بە چاویلکەوە ئەبێ ئۆتۆمبێل لێ بخوڕی ئەبێ لە چاوتان بێ کاک ئەمە دووەم پەردەکان یاسایی نین یاسای هاتوچۆ ڕێی بۆ نێوە عەزەر دەبێ بچۆ قەراغ جادەکە و پەردەکان لێکەرەوە پەردەکانت یاسایی نییە. بەس ئەو پەردەیە یاسایی نییە پەردە بە هەموو شێوەیەک مەمنوعە جان کاکە باوان با لە یەک تێبگەین ئێمە مەفرەزەی هاتوچۆین ئەو یاسایی کە من پێمە و یاسای من ئیشی پێکەم ڕێگە بە من نایە بەڕێزت ئیزن بەم پەردە و بەکارێ نابێت براکەم با کاکە باوان جۆ بگرە براکەم منیش ئەزانم ئوتومبێلی تر هەیە ئوتومبێلی جام تاریکیش هەیە ئوتومبێلیش هەیە پەردەی پێوەیە بەڵام ئەوەتا یەک تۆ یەکێکی لەو بەڕێزانی کە کەوتویتەتە مەفرەزەکەوە ئێمە ئیجراتت لەگەڵاکەین باشە ڕۆحەکەم چۆ قەراغی جادەکەوە ئەزەر نەبێت جازەکە لای من نەبێت تا پەردەکە لێکەی تۆ. کاکەم کاتەوە باش مۆڵەتی شۆفێرێکەوە ئەزیەت نەبێ. کاکە کار بۆ قایش بەکار نایەنی؟ باشە بە خۆشیتان بێ بەڵام یەک مەتر ئوتومبێل نابێ لێ خوڕی بەبێ ئەوەی کە قایش سەلامەتی بەکار نێنی باشە بەڕێز عەزێت نەبێ بچۆ قەراغی شەقامەکە. کاک زریان تۆ سەکنەکەت قایشی نەبەستبوو بە بینینی مەفرەزەکانی هاتوچۆ ئینجا قایشەکەی بەکارنا بەڵام وایە زووتر قایشەکەی ببەستایە. چۆن بەڕێزت کە سلف لێ یەکسەر قایشەکەت بەکارێنی ئەوێ سەکنەکەش بە هەمان شێوە لەگەڵ تۆیا قایشەکە بەستێ عەزێت نەبێت چۆ قەراخی شەقامە. کاکەم کاتۆ باش مۆڵەتی شۆفێرەکە و ئازیاد نەبێ کاک نەبەز بۆ قایش بەکار نایەنی بەخۆشی بێ بەڵام تۆ شۆفێری ئەبێ قایش بەکار بێن ئێمە یەک دوایش سەرنشینەکەی تەنیشیشی قایشی بەکار نێنەوە ئەویش دوورە لە یاساکانیان چۆ ئازیاد دەبێ چۆ قەراخ جادە. ناوی بەڕێزێ کاک ئەکرەم مۆڵەتی شۆفێریت بۆ پێ نییە بەس نابێ بەبێ مۆڵەتی شۆفێری ئوتومبێل لێخوڕی ئەمە سەرپێچی یەکەمت سەرپێچی دۆمت بەڕێزێ قایشە بەکار نێنابوو و زایدەن سەرنشینی ئوتومبێلەکەشت کەواتە تۆ سێ سەرپێچی دەوێت فەرموو چۆ قەراغی شەقامەکە. ژینە خان تۆ کە چاوت بە مەفرەزەکانی هاتوچۆ گۆ ئینجا قایشەکە بەکارن بەڵێ بەس ئێوەی ئێمە کە بینینەوەیە لەو کاتا بە ڕێزێ قایش نەبەستەوە بەس من تۆم بینی کە هاتیتە مەفرەزەکەەوە قایشەکەت بەکارێنە ئەوە دوورە لە یاساکانی هاتوچۆ عەزێت نەبێ بچۆرە قەراغ جادەکە. کاک ئیسماعیل بۆ قایش نابەستی؟ بەس نابێ ئێمە تۆمان بینیوە بەبێ قایش. من تاکیدم تۆ هەموو کاتێ قایشە بەستی بەڵام ئەو دەقی کاکەیتە مەفرەزەی شیاوچۆ کە قایش نەبەستبوو ئەبێ بە سەرپێچی وایە براکەم فەرموو چۆ قەراغی زیادە مازە بێ کاک سمکۆ بەڕێزە قایشە بەکار نێناوە نابێ تۆ شۆفێری لە هەر شوێنێکەوە بیت ئەبێ ئەو دقیقە سواری ئوتومبێلەکە دەبی تۆ ڕاستەخۆ قایشەکەت بەکاربێنی ئازاد دەبێت چۆ قەراغی زیادە تعديل کاک محەممەد بەڕێزت بۆ موبایل بەکارێنی بەڵێ ئەخر نابێ یاسا ئەو یاسایی کە دانراوە بۆ بەکارنای موبایل ئەڵێ بەکارهێنانی موبایل عنی بە هەموو شێوەیە قەدەغەیە تەنانەت ئەگە بیگری بەدەستیشتەوە ئەوە کێرفمانەیە لێرە ئاینی ئوتومبێل ئەچمە قەراغی شەقامەکەەوە تەلەفونەکەشمەکەم هیچ ئیجرائاتیشت لەگەڵ ناکرێ و تەلەفونەکەی خۆشم تاواکەم و چرکە لەبەرەوە بچۆ قەراغی جادەگۆ کاک محەممەد ئازاد نەبێت. کاک هۆشیار بەڕێزی قایشی بەکار نێنەوە پشکنینی ئوتومبێلەکەت لە بەس بۆ ئەو لۆگۆیەت دانەناوە کە پشکنینە تازەکەی بۆ کردووە؟ بەس من تۆ مەرجی توند و تۆڵیت بۆ کردووە مەفروزە ئەو لۆگۆی پێوە بێ تا ئێمە بزانین کە تۆ تازە کردووە کاک هۆشیار ئازاد نەبێ بچۆرە قەراغی جادەکە. کاک هاوکار پردەکانی تۆ بیلادە بەڵام نابێ بەکاری بێنی. کێشەمان لەگەڵ ئەوان نییە ئێمە ئیجرائات ناکەین لەگەڵ ئەوانەیە کە مەسەلەن پردەکانیان بیلادە مشکلەی نییە بەڵام نابێ بەکاری بەکارهێنانەکەی یاسایی نییە باشە بەڕێز کاک شاڵاو ئەم ئۆتۆمبیلەی تۆ کە لە شەریکەوە هاتۆ خۆی ئاوێنی پێوەیە ئەم ئاوێنە زیایە یاسایی نییە ئەمە بۆ بۆ داناوە ئەمە چ سوودێکی هەیە لەوەی خۆ و زیاتر چی ئیسفادەیەکی هەیە لە ئاوێنە شەریکەکەی خۆزی ئەی بۆ دادناوە ئەوە هیچ یاسایەک ڕێ و پێ نایە عەزێت دەبێت چۆ قەراغی جادەکەوە مۆڵەتی شۆفێرێک و. کاک ئەوژین کتابت پێینی ئەم ئوتومبێلە ئازاد نەبێ. فەرموو سەرچاوم کاک. سێ بنەمای سەرەکی هەیە لە لێخوڕینی ئۆتۆمۆبێلدا، یەک هونەر، دوو چێژ، سێ ڕەوشت. هەرێکێک لەو سێ خاڵە کەم بێت لە بنەماکانی شۆفێری کردن کەموکوڕی دروست دەبێ، مەترسی لە ژیانی تاکی کۆمەڵگا دروست دەبێ. هونەری لێخوڕین بەپێی کاتەکان جیاوازە، هەروەکو چۆن بەپێی شوێنەکانیش جیاوازە، بە هەمان شێوە بەپێی کەش و هەواش گۆڕانکاری لە شێوازی لێخوڕیندا جیاوازە. هەموو ساڵێک جارێک یان دووجار یاخود زیاتر شەپۆلی بەفر و باران ڕوو لە هەرێمی کوردستان ئەکات، لە شاری سلێمانی لە چەند ساڵەدا چەند جارێک بەفر سەراپای شاری سپی کرد، بێگومان ئەم کەش و هەوا بەفراویە کە دواجار بەهۆی ساماڵی ئاسمانەوە شەقامەکان ئەکاتە سەهۆڵ و ئاستەنگی هاتوچۆ بۆ دانیشتوانی شار دروست دەکات. بارینی بەفر و سەهۆڵ بەسەر شەقامەکاندا شتێکی چاوەڕوانکراوە و بۆ ئەم مەبەستەش چەندین ئامادەکاری دەکرێت هەتا ئەکاتە داخستنی هەندێک لە شەقامەکان کە مەترسی ڕووداوی هاتوچۆی لێکرێت. لەم بارودۆخەدا بەرپرسیارێتەکان دابەشەبێت لە نێوان لایەنە پەیوەندیدارەکان و ڕەوشی هاتوچۆ و لە هەمانکاتیشدا هاوڵاتیان و شۆفێرانیش بەرپرسیاریەتیان ئەکەوێتە سەر شان. ئەرکی بەڕێوبەرایەتی ڕێگاوبان و شارەوانیە کە هەستێ بە پاککردنەوەی شەقامەکان و و خوێ بڕژێ بەسەر شەقامەکاندا بۆ ئەوەی مەترسی بەستن کەم بێتەوە و ئەرکی بەڕێوبەرایەتی هاتوچۆیە کە ڕێنمایی بداتە هاوڵاتیان و جوڵەی ئۆتۆمۆبێلەکان ڕێک بخات بۆ ئەوەی ڕووداوی هاتوچۆ دروست نەبێ بەڵام ئەرکی هاوڵاتیان و شۆفێرانە کە پابەندی ڕێنمایەکانی بەڕێوبەرایەتی هاتوچۆ بن سەبارەت بە ڕەوشی هاتوچۆی شەقامەکان. لە چەند ڕۆژی ڕابردوودا شەپۆلێکی بەفربارین شاری سلێمانی و دەوروبەری گرتەوە و بەو هۆیەوە ڕۆژی پێشتر ڕاگەیەنرا بۆ ئەوەی هاوڵاتیان دوور بن لە ڕووداوەکانی هاتوچۆ. ڕۆژێک پێش هاتنی شەپۆلەکە، پارێزگاری سلێمانی لەگەڵ سەرجەم بەڕێوەبەرایەتییە ئیدارییەکانی شاری سلێمانی کۆبووە و ئامادەکاری کرا بۆ ئەو بارودۆخە. ئەوەی جێگەی نیگەرانییە، گوێنەدانی هەندێک لە هاوڵاتیان و شۆفێرانە بە ڕێنمایەکانی هاتوچۆ، لە کاتێکدا کە لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە ڕاگەیەنرا کە ڕێگای شاخی گۆیژە و شاخی ئەزمەڕ دائەخرێت، بەڵام هەندێک لە شۆفێران لە ڕێگای ترەوە سەرکێشیان کرد و خۆیان گەیاندە شاخی گۆیژە کە دواجار بەهۆی بەستنی شەقامەکە و بەردەوامی بەفربارینەکە ڕێگایان لێ گیرا. تیمەکانی بەرگری شارستانی و پۆلیسی هاتوچۆ گیانی خۆیان خستە مەترسیەوە بۆ ئەوەی بە فریای ئەو کەسانەوە بچن کە تەنها بۆ گرتنی وێنەیەک چووبوونە ئەوێ کە بەڕاستی کارێکی عەقڵانی نییە کە تەنها بۆ کات بەسەربردنێک یاری بە ژیانی خۆت و دەوروبەر بکەیت. ئەوە جگە لەو سەرکێشیانەی کە لە هەندێک لە شۆفێرەکاندا ئەنجام دراوە کە هاتنە خوارەوە لە شاخ و ڕۆیشتن بە ناو شیو و دۆڵدا کە دواجار ڕووداوی دڵتەزێنی بەدواوەیە. بە هیواین کە هەموومان بەرپرسیارانە مامەڵە لەگەڵ ڕەوشی شەقامەکاندا بکەین. وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی هەستاوین بە پێدانی چەند ڕێنماییەک بۆ شۆفێرانی کە لە ڕۆژانی بەفربارین و. بەستەڵەکە سەیارەکانیان بەکارئەهێنن. خاڵی یەکەمیان ئەگەڕێتەوە بۆ چۆنێتی لێخوڕینی ئەو شۆفێرەی کە سەیارەکە بەکارئەهێنێ. خاڵی دووەمیان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە مەرجی توندوتۆڵی لە سەیارەکەیە، ئایا ئەم سەیارەیە مەرجەکانی تەواوە بۆ لێخوڕین لەسەر بەفر یاخود نا. هۆکاری سەرەکی لێخوڕینی سەر بەفر ئەگەڕێتەوە بۆ تایەکانی کە ئەبێت تۆ پابەند بیت بە ئەو تایانەی کە تەرخان کراوە بۆ لێخوڕین لە ناو بەفرا، بزماردار بێ یاخود چوار فەسڵە بێ، یاخود ئەو تایانەی کە MS ی لەسەر نووسراوە و یاخود عەلامەتی بەفری لەسەر کراوە. ئەم تایانە لە هەموو وڵاتێکا ڕێگەپێدراون. لەبەرئەوە داوا لە هاوڵاتیان ئەکەم تەئکید کەنەوە لەسەر تایەکانیان و تەئکید کەنەوە لەسەر کوالێتی تایەکان، تەئکید کەنەوە لەسەر کوالێتی ئەو شەریکانەی کە مێژووی دروستکردنی تایەکە و زائیدەن کۆتایی هاتنی تایەکەی لەسەر نووسراوە کە بەداخەوە داواکارم هاوڵاتیان پابەند بن بەوەی کە تایەیەک ئەکڕن لە شوێنێک لێکۆڵینەوە بکەن بە کوالێتی تایەکە و زائیدەن بە مێژووی بەکارهێنانی و کۆتایی هاتنی. ئەمە خاڵێکیان. خاڵێکی تریان داوا لەو هاوڵاتیانە ئەکەم کە ئۆتۆمبێل بەکارێنن لە ناو بەفرا بزانن کە ئەو مواصفاتانەی کە لە سەیارەکەیانە هەیە و دروست کراوە لە شەریکەوە بەکاری بێنن بۆ بەفر. یەک لەوانە ئەگەر double axle نەبوو زۆربەی ئەو سەیارانە L یان هەیە. L هەموو سەیارەیەک لە لێخوڕینا تەنها یەک تەگەر ئەسوڕێتەوە کە تەگەری پێشەوەیە ئەگەر drive shaft بوو. ئەگەر دواوەش بوو تەنها یەک تەگەرە بەڵام کە تۆ L دانێی هەردوو تەگەرەکە بە یەک مستەوا و بە یەک خێرایی ئەسوڕێتەوە ئەبێتە هۆی هۆکارێک کە نەیەڵێ سەیارەکە بسوڕێ ئەمە یەک. دووهەمیان سەرکەوتن بە هەورازە ئەو ئۆتۆمبێلانەی کە سەرەکەون بە هەورازە و ڕێژەیەک بەفر باریوە یاخود بەستەڵەک هەیە. ئەبێ بە ڕێژەیەک بەنزینەکە ڕابگرن یاری بە بەنزینەکە نەکەن بۆی نەبێتە هۆی خلیسکانی ئۆتۆمبێلەکە و زائیدەن دەرچوونیش نەکەن هەموو دەرچوونێک لە بەفرا یاخود لە بەستەڵەکە دەبێتە هۆی خلیسکانی سەیارەکە و کۆنترۆڵی سەیارەکە لە دەست ئەدەی ئەمە خاڵێکیان خاڵێکی تر بۆ دابەزین لە هەورازە داوا لەو شۆفێرانە ئەکەم کە لە ڕۆژانی بەفربارین و بەستەڵەکە لە هەورازێک دابەسن. هەوڵ نەدەن ئیستۆپەکانیان بە توندی بگرن، ئەبێت تەبع تەعامولی ئیستۆپ کردن لە ڕۆژانی بەفربارینە فەرقی هەبێ وەک لە ڕۆژانی ئاساییە، نەرمتر ئیستۆپ بگیرێ و گێڕەکەش لە یەک شێوەیا دابنرێ و یاری بە بەنزینەکەش نەکرێ. ئەمە ئەو هۆکارانەن کە ئەبێتە هۆی هۆکاری خلیسکاندن و زائیدەن ئەو ئۆتۆمبێلانەی کە double axle ن خۆی بۆ خۆی ئۆتۆمبێلەکە وەزنێکی تایبەتی هەیە، وەزنی لە ئۆتۆمبێلی ئاسایی زیاترە. مەیلانێک کە دروست دەبێت لە جادەکەیا ئەبێتە هۆی خلیسکانی ئۆتۆمبێلەکە کە تۆ هیچ ئاگایەکت لەم خلیسکانە نییە لە کاتی خلیسکانە داواکارم یاری بە سوکانەکە نەکرێ بە عەدلی سوکانەکە ڕابگیرێ ئۆتۆمبێلەکە خۆی ئەوەستێتەوە و لە کاتی خلیسکانە داواکارم کە بە توندی ئیستۆپەکە نەگیرێت تۆ وازی لێبێنە و پێ لە ئیستۆپەکەش بەرزکەرەوە خۆی لە ڕێژەیەکە ئەوەستێتەوە. بەڵێ من وەکو ئاگر یاریەکەم. ئای خوایە. دووبارە. باشە زۆر باشە بە یاری کەین بەڵێ بە دڵنیایەوە. چۆنی نزیک بوویتەوە؟ بەڵێ بەڵێ ئێستا ئەمەوە تۆ هیچ خەمە نەبێ. زۆر باشە خێراکە باشە؟ بەڵێ هەروەها منیش خوا لەگەڵ بێ. ئێوە باش بوون لە تاقیکردنەوەکەی ئەمڕۆیە؟ بەڕاستی پرسیارەکان زۆر قورس بوو. بەڵێ. بەڵێ. باشە تۆ لە تاقینەوەکە باش نەبووی؟ بەڕاستی پرسیارەکان زۆر ئاسان بوون. بەڕاستی زۆر قورس بوو. دەی خێراکە. ئەو بۆچی ناڕوا؟ زۆر باشە. زۆر سپاس. جۆن هەستە جۆن جۆن هەستە. گارد! هەستە! هەستە مەمرن! هەستن! هەستن! سڵاو بەڕێزم تۆ خاتوو جۆنسی؟ بەڵێ. تۆ خێزانی کامیرۆن جۆنسی؟ بەڵێ. بەداخەوە ئەمڕۆ هاوسەرەکەوە تووشی ڕووداوێکی هاتوچۆ بۆ گیانی لەدەستداوە. تەنها لەسەر خۆ بە. ڕووداوەکانی هاتوچۆ مەترسییەکی گەورە لەسەر ژیانی هەموومان دروست دەکات، کۆنترۆڵکردن و بەرگرتن بە ڕووداوەکانی هاتوچۆ کارێکی ئاسان نییە و کەمکردنەوەی ڕووداوەکان لە شاری سلێمانی لە هەر پارێزگایەکی تردا لە خۆیەوە نەبووە، بەڵکو پلان و ئامادەکاری سەرجەم لایەنەکان هۆکار بووە، هەروەکو چۆن زیادکردنیشی لە خۆیەوە نییە و بەرپرسیارێتیەکان بەرۆکی لایەنی پەیوەندیدار دەگرێتەوە. ئامار ڕۆڵێکی گرنگی هەیە لە پلان و چارەسەرەکان، بەپێی ئاماری ساڵی 2014 لە پارێزگای سلێمانی کە 942 ڕووداو تۆمارکراون و هێڵکاریان بۆ کراوە بەم شێوەیە بووە. 380 ڕووداو بەهۆی تیژڕەوی، 149 ڕووداو بەهۆی بێ ئاگایی شۆفێر لەسەر بارودۆخی شەقامەکە و ئۆتۆمۆبێلەکەی، 97 ڕووداو بەهۆی بەکارهێنانی مادەی کحولی لە کاتی شۆفێریکردن. 58 ڕووداو بەهۆی گۆڕینی side بە شێوازی هەڵە. 54 ڕووداو بەهۆی نەهێشتنەوەی ماوەی سەلامەتی لە نێوان ئۆتۆمۆبێلی پێش خۆی. 204 ڕووداو بە هۆکارەکانی هەمە لایەنە بووە. لەم بەرنامەیەدا باس لە بێئاگایی شۆفێرەکەین کە 149 ڕووداو تۆمار کراوە بەو هۆیەوە. لە بەرنامەکانی تردا هەوڵەین هەموو هۆکارەکان شی بکەینەوە تا دڵنیا بین مانای سەلامەتی بە کردار بەرجەستە بکەین. بێئاگایی چەند جۆرێکە، وەک بێئاگایی لە ڕەوشی شەقام، بێئاگایی لە لێخوڕینی ئۆتۆمۆبێل، بێئاگا لە شێوازی پارککردن و ڕاوەستانی ئۆتۆمۆبێل، بێئاگا لە جووڵەی پیادەڕەوان و جووڵەی سوارڕەوەکان. هەر یەکێک لەم بێئاگایانە دەکرێ کارەساتی دڵتەزێن بخوڵقێنن کە دواجار بە زیانی گیانی و ماڵی کۆتایی دێت. لێرەدا باس لە دوو ڕووداوەکەین کە بە هۆی بێئاگایی و کەمتەرخەمی شۆفێرەوە ڕوویاوە. ئەم ڕووداوی ئەیبینن لە پشت گۆڕستانی شێخ ئەحمەدی هندی ڕوویداوە. ڕووداوەکە بەم شێوەیە بووە. کاتێک شۆفێرەکە لە هەورازێکدا ئۆتۆمۆبێلەکەی ڕاگرتووە بۆ ئەوەی بارەکەی ناوی دابگرن، بەڵام لەبەرئەوەی ئۆتۆمۆبێلەکە قورس بووە و برێکی ڕانەکێشاوە و هیچ ئامڕازێکی سەلامەتی بۆ تای ئۆتۆمۆبێلەکەی دانەناوە، بۆیە ئۆتۆمۆبێلەکە کەوتۆتە جوڵە و هاتۆتە خوارەوە، لە ئەنجامدا ئەم ڕووداوەی لێکەوتۆتەوە، بۆ بێ ئاگایی تەنها لە کاتی شۆفێری کردندا نییە، بەڵکو بە بێ شۆفێر بە تایبەتی شۆفێری ئۆتۆمۆبێلە بارهەڵگرەکان لە کاتی وەستاندنی ئۆتۆمۆبێلەکەیان و دابەزینیان تەواو دڵنیا بێ لە سەلامەتی دەوروبەری. لە بەرنامەکانی ڕابردوودا باسمان لە ئەرکەکانی شۆفێری ئۆتۆمۆبێلی بارهەڵگر کرد کە بەرپرسیارێتیان زیاترە لە ئۆتۆمۆبێلی تایبەت. جێی خۆیەتی لێرەوە جارێکی تر و سەت جاری تر بیری برا شۆفێرە بارهەڵگرەکان بخەینەوە، ئەگەر ئۆتۆمۆبێلی بارهەڵگر تووشی ڕووداوی هاتوچۆ بێت زیانەکان یەکجار زیاتر لە ڕووداوی ئۆتۆمۆبێلی بچووکە. ئەم ڕووداوەش بە هەمان شێوە بە هۆی بێ ئاگایی شۆفێرەکەوە دروست بووە کە وەک ئەیبینین ئۆتۆمۆبێلی جۆری تۆیۆتا کرۆلا تەکسی پاش ئەوەی بە نیاز بووە کە لە U-turn ی سەروو فولکەی یەکگرتن بگەڕێتەوە بەڵام ئاگای لە ڕەوشی شەقامەکە نەبووە بێ ئاگا بووە لەوەی کە ئەبێت بوەستێت هەتا ئەو ئۆتۆمۆبێلانەی کە لە جوڵەدان تێپەڕن یان بۆی بوەستن بەڵکو ڕاستەوخۆ ویستوێتی کرداری گەڕانەوە ئەنجام بدات لەم کاتەدا ئۆتۆمۆبێل لە خوارەوەی شەقامەکە کە بە ئاڕاستەی U-turn ەکە هاتووە پاشان هەستی کردووە ئۆتۆمۆبێل هەیە لە شەقامەکە کۆنتڕۆڵی لە دەستداوە و ئەم ڕووداوەی لێکەوتۆتەوە کە خۆشبەختانە زیانی گیانی پێوە نەبووە. هێما و هێڵکاری لەسەر شەقامەکاندا زمانێکی بێدەنگە و زمانی هەموو مرۆڤێکە لەسەر زەوی، ئاماژەیەکە لەسەر شەقام کە هاوکاری شۆفێرەکات بۆ ئەوەی ئاگاداری بارودۆخی شەقامەکە بێت و تووشی ڕووداوی نەخوازراو نەبێت. سیمای پێشکەوتنی هەر وڵاتێک لە ڕێگاوبان و سەوزاییدا بە ڕوونی بەدیارەکەوێت، بۆیە جێی خۆیەتی حکومەت گرنگی زیاتر بدات بە ئەندازەی هاتووچۆ. لە ساڵی 2014 دا لەگەڵ ئەوەی کە قەیرانی دارایی بەرۆکی وڵاتەکەمانی گرتەوە، بەڵام بەشی ئەندازە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی لە هەوڵەکانی نەوەستاوە لە بواری هێڵکاری شەقام و دانانی هێما و traffic light دا، تەنها لەو ساڵەدا 7960 هێمای جۆراوجۆر لە شاری سلێمانی دانراوە، نزیکەی 101 هەزار مەتر مورەبەع هێڵکاری شەقامەکان کراوە، ئەمە جگە لەوەی کە هێما و هێڵکاری بۆ قەزا و ناحیەکانی شاری سلێمانی دانراوە وەکو، دوکان، چوارتا، ماوەت، قەیوان، قەڵاچوالان، هەڵەبجە، سەیدسادق، پێنجوێن، ناڵپارێز، گەرمک، عەربەت، دەربەندیخان، قەرەداخ، بازیان، وارماوە. کە بڕی دوو ملیار و 236 ملیۆن و 590 هەزار دینار بووە، کە بێگومان ئەمە هەموو لەسەر بودجەی پەرەپێدانی هاتوچۆ تەرخان کراوە. لێرەدا باس لە گرنگی هێڵکارییەکەین لەسەر شەقام و بزانین ئەو هێڵانە چین و چ ئاماژەیەک بە شۆفێر ئەگەیەنن، ئایا گوێنەدان بە هێڵکاری شەقامەکان تووشی ڕووداوی هاتوچۆمان ئەکات؟ هێڵکاری سەر شەقامەکان دیارە بەشێکی گرنگە لە هێماکانی سەلامەتی هاتوچۆ بۆ بەکارهێنەرانی ڕێگاکان کە ئەم هێڵکاریانە وەک ئەیبینین لەسەر ڕووی ڕێگاوبانەکان دائەنرێن کە مەبەست لێیان ئاگادارکردنەوە و ئاراستەکردنی بەکارهێنەرانی ڕێگاکانە. دیارە ئەم هێما زەمینیانە یاخۆ ئەم هێمایانەی کە لەسەر ڕێگاکانن لای خۆمان پێیان دەوترێت هێڵکاری لە شەقامەکان بە چەند جۆرێک بۆیاخ دەکرێن لەوانە کە بۆیاخی thermoplastic ە بۆیاخی گەرمە و بۆیاخی ساردمان هەیە و two component و سێن component مان هەیە دیارە مەبەستی ئێمە لێرە ئەوە نییە باس لە جۆری بۆیاخەکان کەین بەڵکو باس لە گرنگی ئەو هێڵکاریانە ئەکەین کە تا چەند گرنگن بۆ هاوڵاتیان و بۆ بەکارهێنەرانی ڕێگاکان ئەم هێڵکاریانە دابەشە بن بەسەر چەند بەش و گروپێکدا کە بەشێکیان وەک وتم بۆ ئاراستەکردنی شۆفێرانە کە شۆفێران ئاراستە ئەک بۆ ڕێگاکە و بەشێکیان بۆ ئاگادارکردنەوەی شۆفێران و بەکارهێنەرانی ڕێگاکانە کە. چی هەیە لە پێشیانەوە ئاگاداریان ئەکاتەوە کە بۆ نموونە هێڵی پەڕینەوەی هاوڵاتیانمان هەیە لەسەر شەقامەکان کە چەند هێڵێکین بە پانی دیاریکراو و درێژی دیاریکراو پچڕ پچڕن لەسەر ئاراستەی شەقامەکان دانراون ئەمە دیارە کە مەبەست لێی پەڕینەوەی هاوڵاتیانە هێڵی ناوڕاستی شەقامەکانمان هەیە کە ئەو دوو جۆرن lane line ی پێ ئەوترێ بەشێکیان و بەشێکیان center line ە کە ناوڕاستی شەقامەکان جیاکاتەوە و بە درێژی دیاریکراو و بە پانی دیاریکراو لەسەر شەقامەکان بە درێژایی شەقامەکان دانراون ئەم هێڵانە کە مەبەست لێیان جیاکردنەوەی lane ەکانە یاخود جیاکردنەوەی بڵین ئاراستەی شەقامەکەیە کە بۆ چەند هێڵ یا بۆ چەند lane ئۆتۆمبێل بەو شەقامەدا بە ئاراستەی بە یەک ئاراستە یاخود بە ئاراستەی جیاواز بە شەقامەکانە تێپەڕە بن. هێڵی کەمان هەیە بۆ نمونە هێڵە بەردەوامەکان کە ئەم هێڵانە زیاتر لە قەراغی شۆستەکانە ئەبینرێن ئەم هێڵانە دیارە وەک بەربەستێک کارەکەن لە زۆر شوێندا بۆ کە بە هەموو شێوەیەک بەزاندنی ئەو هێڵانە قەدەغەیە، ناکرێ ئەو هێڵانە ببەزێنرێ، ئەوانەی کە ئەیانبینین لە قەراغی شۆستەکانە کە دانراون بۆ جیاکردنەوەی شەقامەکەیە کە پێت دەڵێ لێرەدا شەقامەکە کۆتایی هاتووە و ئەو دیوە مەترسیدارە ناتوانی بەکاری بێنی کە لە ڕێگاکانی دەرەوەی شاریش ئەو هێڵانە ئەبینین بە درێژایی ڕێگاکان بە بەردەوامی ئەڕۆن تەنها لە هەندێ حاڵەتی کەمدا نەبێ ناتوانین تۆ ئەو هێڵانە ببەزێنی بۆ نموونە کاتێک کە لە ڕێگا سەرەکیەکە لا ئەدەی بۆ ڕێگایەکی لاوەکی بەکاری ئەهێنی یاخود بەربەستێ یەتە ڕێگات ناچاری بە ناچاری ئەو هێڵە بتێپەڕێنی و بەسەریدا بڕۆی ئەگینا لە هەموو کارەکانی کەدا ئەو هێڵانە بە مانای قەدەغەیەن لەسەر شەقامەکان ئەگەر دیقەتمان نابێت لە زۆر شەقامە ئەیبینین بە تایبەتی لەو کاتانەی کە پێچی تیژ هەیە یاخود پێچ لە شوێنە شاخاوەکاندا هەیە دوو جۆر هێڵە بینین لە ناوڕاستی شەقامەکانە کە یەکیان ئەو هێڵە یەک لە دانەبڕاوانەیە هێڵە بەردەوامەکەیە بەشێکیشیان هێڵە پچڕپچڕەکانە کە center line ەکانە لە تەنیشت ئەم هێڵە دانەبڕاوە ئەیبینین ئەمە مەبەست لێی ئەوەیە کە تەنها ئەو ئاراستەی کە هێڵە نەپچڕاوەکەی لەسەرە ئەتوانێ لە کاتێکا کە ئەگەر زۆر دڵنیا بێت لەوەی کە هیچ مەترسییەک لە بەرەو ڕوویا نییە، هیچ ترسێک نییە، ئەتوانێ ئەو بچێتە سەر ئاراستەکەی کە و پاشان بێتەوە سەر ئاراستەکەی خۆی. هەر هێڵێک و هەر هێمایەک کە لەسەر ئەو شەقامانە دەیانرێ دیارە مەبەستی تایبەتی خۆی هەیە، بۆ نموونە ئەیبینین لە زۆر شوێنا خێرایی ڕۆیشتن و یا خێرایی ئۆتۆمبێلەکان دیاری کراوە لەسەر شەقامەکان دانراوە. یاخود زۆر جار چەند سەهمێک ئەبینین کە ئاراستەی بەکارهێنەری ڕێگاکە ئەکا بۆ ئەوەی کە ڕێگاکە بە شێوەیەکی ڕاست دەڕوا یاخود ڕێگاکە لادانی تێکەوێ.